وەڵا بە بای خوا ئەگە معاشەکە بێ ئەخەینە نەبێ دانیشتین. دەستێ بگرم وەر دەستم بەرێ. باشە بووە زوو هاتووی؟ بەخوا لە بارەی لێرەم. سەعات چەند هاتی؟ لە سەعات نۆ هاتووم. نۆ؟ کوتیان معاش دەدەن ویستم ئێستا بەشی بەرم کەوێ یارمەتیم بەن لەبەرەوە هاتووم بەخوا. با کەسیش یارمەتیم نایە دەبانەیە لێرە دانیشتم. ئێوە سەعایەکیش تێپەڕیوە معاشەکە هەر نەهاو. نە بەخوا جا چی بکەم دەسەڵاتمان هەیە. وەزع چۆنە؟ وەڵا وەزمە تابڵێی خراپە. ئاوا دوو عەمەلیاتم بەخوا دوو عەمەلیاتم چاوم هەر دەستەیە خوا ئاگای لێیە. چەند جار هاتم یارمەتیان نام ئەم بەشی شەڵا نجات بێ وا یەم بەخوا ئیتر کەسیش یارمەتیم نەبوو. کەس نەبوو بێ لەگەڵتا کەسێک؟ کوڕێکم ها لەگەڵ کوڕەکەش وەکو ئەوەیە تەلەبەیە نەهات. لەبەرئەوە نات ئێستا خەڵک ئەگەر یارمەتیم بەتا بمکاتە ژوورەوە. باشە کەسێک نییە بێ موچەکە و بۆ وەرگریە؟ نەوەڵای کێم هەیە بەناو خوا ناڵێم ئێمڕۆ کەس هەیە وەریگرێ بۆم؟ نەوەڵا ئەبێ نیوەی قوت کات ئەنجا ئەگەر یارمەتیشم بات ئاوایە حسابەکەم. دۆخ و گوزەرانێ چۆنە؟ وەڵا تا بڵێی نیمانە ئەحتیاجین موحتاجین پیاوم عەمەلیاتە ئیمڕۆ ئەیبەن بۆ عەمەلیات بەخوا خۆشم ئەوە حاڵمە. باشە هاتووی موچەکە وەگریت و چی پارەی عەمەلیاتی دەبەی؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئاوای. ئەی بە چیە ژین؟ وەڵا بە بای خوا ئەگەر معاشەکە بێ ئەخەینە نەبێ دانیشتین خەڵک یارمەتیمان بەگەنەش بێ وە دانیشتین چامان لە دەست خوایە. باشە عەفوو دادە گیان. خانووی خۆتانە؟ ئەرێ وەڵا خانووەکە کوڕە هەر نەبایە خۆزگە خانووم نەبایە بەس ئەحتیاج و محتاج نەبامایە. چەند سەر خێزانن؟ وەڵا پێ سەر خێزانی. پێ سەر خێزان. دوو مناڵی هەتیوم لایە بێوژنێکم لەلایە خۆم و پیرەمێردێکم. ئیشەڵڵا لەشتان ساغە بێ خوا تۆیان بۆ بهێڵێ هەر بە لەشێکی ساغ. وەڵا بە تەمای خوا چاوم لە قاپی خوایە.